دۆسیەکانە و ئەبێ بەڵگا هەبێ و ئەبێ بە دوواداشتن هەبێ و هەبێ و کەسانی کە لە دەوروبەری ئەو کەس سەرەتا بە خێراتتانەکەم زۆر سپاسانەکەم کە ئەمڕۆ کوڕاگەیان کارێک لە پارێزگای هەڵەبجە بەشدارن لە پانێڵەیە سنگی مای مرۆڤی هەڵەبجە بە ئەرکی سەرشانی خۆی زانی لەم بارودۆخی ئێستەیە کە دیاردەی کوشتن و خۆکوشتن لە دیاردە بەرەو حاڵ لە حاڵەتەوە بەرەو دیاردەیەکی ترسناک سەری هەڵدا و دیاردەکەش ڕۆژ بە ڕۆژ شێوازەکانی گۆڕانکاری زیاتری بەسەردادێت کاتێک کە ئابینی کەسێک دەسێچێتە خێزانەکەی خۆی کاتێک کەسێک دەسێچێتە ناو کوشتنی هاوڕێکەی خۆی و مناڵی خۆی کەواتە کۆمەڵگەی ئێمە کۆمەڵگەیەکە بەرەو دیاردەیەکی ترسناک هەنگاویناوە بۆیە بە ئەرکی سەرشانی خۆمامانزانی ئەمڕۆ ئەم پانێڵە ئەنجام بین لەگەڵ کەسانی پسپۆر و شارەزا کرد هەر کەسۆ لە بوارەکەی خۆیدا و لەگەڵ سەرجەم چین و توێژەکانی پارێزگای هەڵەبجە تاکو بتوانین بە کۆمەڵی ڕاستپاردەوە دەربچین و هەروەها دەستخینە سەر ئەو برینارە ئەو پاڵنەرانی کەوا لە تاکەکات دەستی بچێتە خوێنی هاوڕێکەی یان براکەی یان خێزان و دایک و باوکی کە ئەمەش بەڕاستی نامۆیە بە کۆمەڵگەی کوردی و کۆمەڵگەی هەڵەبجە بە تایبەتی بۆ ئێمە ئەم ساڵ لە پارێزگای هەڵەبجە بەڕاستی تووشی شۆک بووین کاتێکە بینیمانسی حاڵەتی کوشتنمان هەیە و حاڵەتێکی خۆکوژی چونکی پارێزگای هەڵەبجە هەمیشە خاڵی بووە لەم دیاردەتون و تیژیانە پارێزگایەک بۆ زۆرترین حاڵەتە باشەکانی تیابوو لە حاڵەتە تونوتیژیەکان بۆیە هەمیشە یەکەم بووە لەسەر ئاستی هەرێما لەبوونی کەمی تونوتیژی ئەمە ئێمە شانازیمان پێوە کردە بەڵام لە فترێکی زەمەنی کەمام حاڵەتە بەرەوهم هەڵخشانە ڕۆی بۆی ئەمە تووشی شۆکی کردین ئەمە وای لێ کردین کە بیرلەوە بکەینەوە ئیشێک لەسەر ئەم کارە بکەین بۆیە بتوانین هۆکار و دەرەنجامەکان بزانین و چارەسەرەکانیش و ئیشەڵا ئەم ڕاستپاردانە ئاڕاستی لایەنی پەیوەندیدارەکەین تاکو بتوانین هۆکارێک بین بۆ کەمکردنەوەی ئەم دیاردەیە هۆکارێک بین بۆ سوکردنی باری سەرشاین تاکان و ئەمەش ئەم هەوکارش بە تەنها ناکرێت بە لایەنێک بۆیە پێویستە حکوومەت و لایەنە پەیوەندیدارەکان پێکەوە کار لەسەر ئەمە بکەن ئەویش لە ڕێی سەروەری یاسا و سەروەری دادگاکانەوە ئەکرێوە ڕوا کۆنتڕۆڵکردنی چەک و وەشیاری تاک و کۆمەڵگە ئەمانە ئەو کۆمەڵە ڕێکارن کە ئەبێ بەڕاستی بگیرێتە بەر و کاری لەسەر بکرێت و سپاس بۆ ئێوەش. تووپیە بۆی دەویستە مێنێک ئەم کەسە دەوری بێبوونیەوە